بەڵام کاتتان باش پێچەوانەی تەواوی وڵاتانی جیهان رووسیا هەڵوێستێکی ڕووناشکرای هەبووە وەکو پێشتریش ئاماژەیان پێداوە هەم وەزارەتی دەرەوە و هەم کۆشکی کرێملن جەختیان لەوە کردوتەوە کەوان بە هیچ شێوەیەک تەدەخول لە کاروباری ناوخۆی وڵاتانی تردا ناکەن. دەبینین کە زۆرێک لە وڵاتان لە دژی ریفراندۆم هاتوونەتە سەرخەت بۆەوەی کە داوا لەسەر کەدایەتی سیاسی باشووری کوردستان دەکەن کە ریفراندۆم لە ئێستادا ئەنجام دەدەن. بەڵام ئەم هەڵوێستەی رووسیا بەلای وڵاتانی عەرەبی و بەتایبەت بەلای وڵاتانی تریشەوە جێی هەڵوێستە لەسەرکردنە و تەنانەت دووچاری ڕەخنە گرتنیش هاتووە. بەشێک لە پسپۆڕانی سیاسی و هەروەها شارەزانی ئابووری پێیان وایە کە رووسیا هەروەکو چۆن لە 2015دا بە هێزێکی زیاتر هاتە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەتی لە سووریا کە تەدەخولی سەربازی کرد. لە ئێستادا دەبینین کە باشووری کوردستان سێ ڕۆژی ماوە بۆی کە بڕیاری چارەنووسساز بدا بەوەی کە هەنگاو دەنێت بەرەو سربەخۆی. لەو کاتەدا گەورە کۆمپانیای رووسیا کۆمپانیای ڕۆسنەفت گرێبەستێکی تری لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان واژۆ کردووە بۆەوەی کە گازی سروشتی هەرێمی کوردستان بۆ تورکیا و بۆ وڵاتانی ئەوروپی بگوازێتەوە. وەک مەزندە دەکرێت ئەم گرێبەستە لە کۆتایی ئەم ساڵدا لە ئێستادا کۆتوتە بواری جێبەجێکردن و مەزندە دەکرێت بە بڕ 1 ملیار دۆلار خەرجی ڕاکێشانی ئەمبۆریەی گازی سروشتی بێ. ئەمە لە کاتێکدایە کە ڕۆسنەفت لە 5 بلۆک کاری دەرهێنان و هەروەها گواستنەوە و فرۆشتنی نەوت دەکات. جگە لە مەش گەورە کۆمپانیای تری ڕووس گازپرۆم نەفت کە بە هەمان شێوە لە زیاتر لە 3 ساڵ دەبێت کە لە 3 ناوچەی جیاجیای هەرێمی کوردستان کاری دەرهێنان و هەروەها لە ئێستادا کاری گەڕان دەکەن بۆ دۆزینەوەی نەوتی زیاتر. لە کاتێکدا کە رووسیا و یاخود بڵێم تورکیا هەڕەشەی ئەوە دەکا کە سنووردا بخا و هەروەها چەند بەتایبەتیش سبەی کە ئەمڕۆ وەک باز دەکرێت ڕۆژێکی چارەنووسساز دەبێت بەنسبەت هەرێمی کوردستان، چونکە هەڕەشەی ئەوە هەیە کە تورکیا ئاوڵۆقەی زیاتر یاخود سزا بەسەر باشووری کوردستاندا بسەپێنێ. پێچەوانەی ئەمەش هەم پارتە سیاسیەکانی ناو پەرلەمان، پارتی دەستەڵاتدار و پارتەکانی ئۆپۆزیسیۆن بە تێکڕا پشتگیری خوان دەربڕیوە بۆ ئەم هەنگاوی هەرێمی کوردستان بۆ ریفراندۆم بۆ سەربەخۆیی کوردستان و هاتن یاخود بەستنی ئەم گرێبەستە و واژۆکردنی ئەم گرێبەستەش لەلایەن ڕووسنەفت و هەروەها لەلایەن گازپرۆم نەفتەوە. ئەمە پەیامێکی ڕوون و ئاشکرایە کە رووسیا دەیەوێت بە هێزی زیاتری ئابووری و سیاسی بێتە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەتیش بێتە باشووری کوردستان، کە ئەمەش دەلالەتە لەوەی کە دەیەوێت پەیوەندیەکانی پەرە پێبدات لەگەڵ کورد.